بڕیارەی کە جەنابی وەزیر تەقریبەن لە یەکی مانگ ئایای بەڵام ڕۆژی پێنجشەممە چووە باری جێبەجێکردنەوە، نرخی تەماتە تا ئەمڕۆ گۆڕانکاریی وای بەسەرا نەهاتووە. ئەم بڕیارەش کە جەنابی وەزیر دەریکردووە لەسەر ڕێنمایی جوتیارەکانی مەنتیقەی پێنجوێن بوون لەگەڵ هەندێک نوێنەری جوتیارەکانی بەسڕە هاتوون داوایان لە جەنابی وەزیر کردووە کە تەماتە داخرێ بۆی لە کاتێکا کە بەرهەمی ناوخۆی خۆمان هەبوو مەنتیقەی پێنجوێن و سیدەکان هەبێت ئەمانیش بتوانن داوا لە وەزارەتی کشتوکاڵی حکومەتی ئیتیحادی کەن کە تەماتە داخرێ و لە سنوورەکانی ئەوانەوە داخڵ نەبێت. بڕیارەکە تۆزێک ئاستەنگ دروست دەکات بۆ بازاڕی ئێمە ڕزقەکەمان کەمەبێتەوە، بەڵام ئەبێ بیریشکشمان لای جوتیارەکانی خۆمان بێت کە جوتیارەکانی خۆمان کاتێک ئەوانیش داوا لە وەزارەتی کشتوکاڵی حکومەتی ئیتیحادی ئەکەن ئەبێ ڕەدێکیان پێ بێت جوابێکیان پێ بێ بۆی ئەو کاتەی کە ئێستا وەکو وەکو بڵێین تەشبیه نەبێ وەک دامەی لێهاتوو ئەم داشەم بۆ خۆ ئەو داشەو بۆ خواتەوە کە ئەوان بە قسەیان کردن سبەینێ حکومەتی ئیتیحادیش بە قسەی وەزارەتی کشتوکاڵی هەرێم ئەکات و ئەو وەختە جوتیارەکانمان زەرەرمەند نابن.